دووەم جارە کە ئەم حاڵەتە لە پڕۆژەی ئاوی خاس لە قەڵادزێ دووبارە دەبێتەوە، یەکێک لە بتڵەکان لێچوونی غازی کلۆری هەیە، دیارە غازی کلۆرەکەش مەترسی زۆری هەیە، بۆ هۆکارە بەشێکی زۆر لە کارمەندەکان یان ئەوەتا کارمەندەکان هەموویان هاتوونتە دەرەوە لێرە خێوەتێکیان هەڵداوە و لە دەرەوەی پڕۆژەکە چاودێری پڕۆژەکە دەکەن لە دەرەوە دەمێننەوە، هەروەها بەشێکی زۆر لە هاوڵاتیانی دەوروپشتی گوندنشین گوندەکان تووشی ترس و دڵەڕاوکێ بوون بەو هۆیەوە دیارە باسی لەوە دەکرێت لەگەڵ هەڵکردنی با غازەکە زیاتر دەگوازێتەوە بۆنی هەیە دیارە ئێستا ئێمە لێرە وەستاوین هەست بە بۆنەکەی دەکەین بەڵام بە بەردەوامی بمێنیەوە مەترسی زیاتری لەسەرە بۆ زانیاری زیاتر من دەمەوێت بەڕێوەری پرۆژەکە کاک مارف وەربگرم کە بێتە ئێرە سوپاس دەکەین سڵاوت لێ بێ کاک مارف. زۆر سپاس بەخێر بێن. زۆر سپاس دەکەم ئەگەر باسی ئەوم بۆ بکەی ئەم گازی کلۆرە مەترسی چی هەیە بە تایبەتی لەسەر هاوڵاتیان؟ بەڵێ دیارە بێگومان گازی کلۆر گازێکی خنکێنەرە و گازێکی سووتێنەرە ئەگەر بێت و بە ڕێژەیەکی زۆر بەر لەشت بکەوێ یان لە ڕێگەی هەناسەوە یا بێگومان زیانی تەندروستی زۆرت پێ دەگەیەنێ و تەنانەت بۆ زەوی و زار و کشتوکاڵیش زیانی هەیە ئەگەر بە ڕێژەیەکی زۆر بێت. باشە کاک مارف باسی ئەو لێچوونی گازەم بۆ بکە کە دووەم جارە ڕوودەدات هۆکار چییە و بۆچی ئەم لێچوونەی هەیە؟ بەڵێ دیارە ئێمە کۆمەڵێک بتڵ لە ڕێگەی کۆمپانیایەکەوە لە وڵاتی ئێرانەوە بۆمان هاتوون بتڵەکان گرفتیان هەیە و دیارە هەر لە کاتی پڕکردنەوە و دروستکردندا پێدەچێ گرفتیان هەبووبێ، گرفت لە gasket ەکانیاندا هەیە، ئەمە دووەم بتڵە کە تووشی لێچوونی کلۆر بووە، هەوڵمان داوە ئێمە لە ڕێگەی ئەو تەکنیکانەی کە شارەزاییمان تیدا هەیە، لە ڕێگەی برادەران لە بەرگری شارستانی سلێمانی و قەڵادزێ و هەولێریشەوە سوپاسیان دەکەین کە هاوکارمان بوون لە کەمکردنەوەی تێچوونی گازەکە. ئەمە وای کردووە کە ئێستا بە ڕێژەیەکی بەرچاو گازەکە کەم بێتەوە لە لێچوونی، بەڵام تا ئێستا. تاکو ئێستا چارەسەر نەکراوە. تا ئێستا 100% چارەسەر ناکراوە، لێچوونی گازەکە هەر ماوە، بۆیە بۆ خۆمان ئێستاکانە لە دووری تەقریبەن 250 بۆ 300 مەترێک زیاتر لە پڕۆژەکە دوورین، لە کاتی پێویستدا بە جل و بەرگ و پێداویستی تایبەت دەچینەوە سەردانی پڕۆژەکە دەکەین، بزانین بارودۆخی پڕۆژەکە چۆنە و ئەو کارانەی کە پێویستن لە ئێستادا لەناو پڕۆژەکە جێبەجێیان دەکەین و دێینەوە دەرێ لە دوورەوە چاودێری پڕۆژەکە دەکەین. باشە کاک مارف باسی ئەوەم بۆ بکەی ئەم جارە چ مەترسیەکی هەبووە یانی کەس تەنگە نەفەس بووە بە هۆکاری ئەو غازی کلۆرەوە یان ئەوەتا پێشتریش پێم وابێ کەسێک گیانی لێدەست دا و تەنگە نەفەسیش هەبوو چەند کەسێک؟ بەڵێ تا ئێستا ئەم جارەیان هیچ کەسێک تووشی تەنگە نەفەسی نەبووە ئێمە ئاگادار بین و تا ئێستاکانە پێمان نەوتراوە، چونکە ئێمە خۆمان بەردەوام لەناو پڕۆژەکەدا بووین و ئەمشەو هەتاکو بەیانیش ئێمە هەر لەسەر پڕۆژەکە بووین و چاودێری بتڵەکەمان کردووە، بۆیە نزیکترین کەس لە پڕۆژەکە خۆمانین، ئەگەر بۆنمونە زیانی بۆ خۆمان هەبێ دەنا باوەڕ ناکەم کەسێک لە ئێمە نزیکتر لە ناو پرۆژ، چونکە ئێمە بەردەوام لە ناو پڕۆژەکەدا بووین و کارمان لەگەڵی کردووە و شەویش هەتاکو بەیانی لە نزیک پڕۆژەکە ماوینەتەوە. هاوڵاتیانیشمان ئاگادار کردۆتەوە کە لەو بارودۆخەدا لە پڕۆژەکە نزیک نەبنەوە بۆ پاراستنی سەلامەتی و تەندروستیان. باشە کاک مارف باسی ئەوەم بۆ بکەی جاری پێشتر ئەو زەرەر و زیانانە چی بوون کە توشی هاوڵاتیان و هەروەها دەور و پشتی گوندەکان بوون؟ بەڵێ دیارە ئێمە لە ناو پڕۆژەکەماندا کاتێ ئەم لێچوونە ڕوویدا دەوروبەرمان ئاگادار کردەوە لە ڕێگەی پەیجەکانەوە کە خەڵک چۆڵی بکات، بەداخەوە کۆمەڵێک لە هاوڵاتیان هاوکارمان نەبوون یانی نزیک دەکەوتنەوە لە پڕۆژەکە، ئەمە وای کردبوو کە چەند کەسێک وتیان ناڕەحەت بووین، بەڵام ئەوەی کە دیار بوو ئەوەی کە دیار بوو بڵێن ئێمە پاسەوانێکمان لێرە ئەو کاتێک کە لە پڕۆژەکە هاتە دەرێ گیانی لەدەست نەدابوو، تەنگە نەفەس ببوو، دوو پاسەوانمان تەنگە نەفەس بوو، بەداخەوە یەکێکیان گیانی لەدەستدا و ئەوەی کەشمان تەنگە نەفەسی تووش ببوو و چەند ڕۆژێک لە خەستەخانە ماوە و شکور ئێستا بارودۆخی باشە. دەست خۆش زۆر سوپاس کاک مارف بەڕێوبەری پڕۆژەی ئاوی خاس لە قەڵادزێ. کارزان دەمەوێت ئاماژە بەوە بدەم بەشێک لە هاوڵاتیان کە ئێمە قسەمان لەگەڵ کردوون باس لەوە دەکەن کە بەشێک لە دار و درەختەکانیان تووشی زیان بوون بە هۆکاری ئەو غازی کلۆرەوە، جگە لەوەی کە مەترسی لەسەر مرۆڤ هەیە، دەگوترێت لەسەر دار و درەختیش ئەم مەترسییە هەیە، هاوکارم دیمەنەکانی پڕۆژەکەتان بۆ دەگوازێتەوە، ئەمە پڕۆژەی ئاوی خاسە لە قەڵادزێ کە هەیە و مەترسی لەسەر هەم ژیانی هاوڵاتیان و هەم دار و درەختی نزیک پڕۆژەکەش دروست کردووە، بەو هۆکارە بەشێک لە هاوڵاتیانی گوندنشین کە لەنزیک پڕۆژەکەن تووشی ترس و دڵەڕاوکێ بوون، دیارە لە ئێستادا غازەکە خراوەتە کار بۆ ئەوەی بەتاڵ ببێت و. مەترسی لەسەر نەمێنێ. بەڵێ دەگەڕێمەوە لای ئێوە.